سلاوتانە بە خۆشەویستان خۆشحاڵم لە زنجیرەی کۆتایی لەگەڵتانم لە تەواوکردنی کۆمیکی God of War Fallen God. لە زنجیرەی پێشوو گەربیرتان ما بێ کریتۆس لەگەڵ ئەو زەبەلاحەیە کردی بەشەر کاتێک کە بۆکزێکی یا لە زەبەلاحەکە بەخۆی نەزانی و کریتۆسی فڕێیا و کریتۆس کەوت. ئێستاشە لێوە دەست پێکەینەوە، بەڵام خۆشەویستان ئەمە بێ بە زنجیرەی کۆتایی لە کۆمیکەکە و هەروەها هیوادارم و پشتگیرێک بۆ کەناڵی کورگەیمەرز لایکی ڤیدیۆکە بکەن، بە هەمان شێوە دەتوانن لە کۆمنت ڕای خۆتان بنووسن. ئەنجا با دەست پێ بکەین بزانین چیرۆکەکەی بەکوێگە. دوای ئەوەی دڕندەکە کریتۆس فڕێ دەدات، کریتۆس بە هۆش خۆی دێتەوە و دەڵێت ئەمە چییە؟ دەیەوێت بڵێت لە کوێم، بەڵام لەو کاتەدا ئەثینا دەبینێت لەگەڵ باڵندەکە و دەڵێت تۆ؟ ئەثینا پێی دەڵێت کریتۆس لە ئەرکەکانی خۆت بۆ ماوەیەکی زۆرە ڕادەکەیت، ئەبێت ئەرکەکەت جێبەجێ بکەیت. باڵندەکەش دەڵێت و هەروەها ڕوبەڕووی هەموو مەترسیەکان بەرەوە کە دێنە ڕێگەت وەک ئەوەی کە نووسراوە. ئەبان لێرە جارێکی تر ئەثینا دەرەکەوێتەوە لەگەڵ باڵندەکە کە بە جۆرێک لە جۆرەکان وا کریتۆس ئاگادارەکەنەوەک ئەڵێن ئیتر بەسە تۆ لە کەیەوە خەریکی ڕاکردنی، لە کەیەوە خەریکی ئەوەی کە لەو ئەرکەی کە هەتا لەو قەدەری کە بۆت نووسراوە ڕابکەی ئیتر لەو ئانی زۆر ڕاتکرد، یعنی ئیتر ناتوانانی لەوە زیاتر ڕابکەیت، لەوە زیاتر ڕامەکە کەی تێگەی کەی بۆ نمونە قەدەرەکەی خۆت قبوڵەکەی. لەلایەکی تریشەوە باڵندەکە ئەڵێ و هەر ئەبێ ئەو شتە بکەیت کە بۆت نووسراوە ئەبێ بیکەیت و هەر ئەوەش ئەەکەی. و دواتر ئەثینا ئیشارەت بۆ شمشێرەکانی کریتۆس دەکات و دەڵێت تۆ ئەبێت قەدەری خۆت قبول بکەیت. کریتۆس تووڕە دەبێت و دەڵێت نەخێر لەبەر چی؟ کریتۆس بە ناومێدی و بێتاقەتیەوە دەڵێت بۆ ئەم نەفرەتی هەمیشە ئەبێت لەگەڵم بێت. ئەثینا پێی دەڵێت لە ڕاستیدا ئەوەی تۆ وەک عەزاب ئەیبینی ئەرکەکەتە و ناتوانیت و نابێت پشت لە قەدەری خۆت بکەیت. کریتۆس دەڵێت چ نەفرەتیەکە هەمیشە پێم ئەوترێت ئەبێت چی بکەم و چی نەکەم. باڵندەکە پێی دەڵێت وەک چۆن بە هەمان شێوە بوو لەو خاکی کەلی لەدایک بوویت لە خاکی فیرعونەکانیش هەر بەو شێوەیە. طبعاً لێرە کریتۆس بە جۆرێک لە جۆرەکان ناومێت بووە، بێتاقەت بووە، ئەڵێ بۆچی ئەم شتە لە کۆڵ من نابێتەوە، ئەم نەفرەتی چیە لە کۆڵم نابێتەوە، ئەم شمشێرە چیە وازم لێنێنێت. طبعاً شمشێرەکانی کریتۆس کە وەری بگرێ باشە، یان خەنجەرەکانی کریتۆس، شمشێرەکانی کریتۆس لەگەڵ وەرگرتنیا مانای ئەوەیە کە تۆ ئەو ڕابردووی کە هەتە لە کۆڵە نابێتەوە، چونکە ئەو ڕابردووە ناخۆشەی کریتۆس کەێبە لە بەشەکانی پێشوش باسمان کردو و هەموو بەشەکانی یاری گاڵ ڤۆرمان کردو بەیەکەوە، لینکەکە لە دیسکرپشن یەکەم کۆمنتدانێم. لەو شمشێرانەوە دەستی پێکرد کە ئێریس با بڵین ئەیاتێ، کە با بڵین کریتۆس وەعدیاتی وەعدەیا کە ژیانی بۆ ئێریسە بێت و ئێریسی ئەو شمشێرانەیە کریتۆس. ئێستا کریتۆس ئێمێ ڕزگاری بێ، ئێمێ لەو ڕابردووە نەجاتی بێ، ڕزگاری بێ ئیتر لەو بیرەوەریانە، بەڵام شمشێرەکە بەردەوامیەتەوە بۆ لای و لەم کاتەشا با بڵین باڵندەکە پێی ئەڵێ چۆن لە خاکەی لەو خاکی کە لێ لەدایک بووی کە لێرە مەبەستی لە یۆنانە، ئەڵێ چۆن لە یۆنان باشە لەو خاکی کەلی لەدایک بوویشتەکان بەو شێوازە بوون کە ئەوەی نووسراوە ئەبێت ئەوە بکەی، یعنی بۆ نە پێیان ئەوە دەبێت تۆ بکەیت تۆوانەکەی سەرەتا ئێریس پێ و دوایەوە زووس پێ لە دوواوە ئەثینا پێڵێ ها بەردەوام یەکێک پێی ئەوە دەبێت تۆ ئەوە بکەیت و ئەوە بکەی. وانە بوو ئەڵێ بە هەمان شێوە لە خاکی فیرعونەکانیش بەو شێوازەیە، یعنی ئەوەی کە نووسراوە کریتۆس هەرە بێ ئەوە بکە. دواتر کابرا پیرەکە دەردەکەوێت و دەڵێت داهاتوو نووسراوە. باڵندەکە دەڵێت هەدەر ڕێگەیەکە کە تۆ ناتوانیت لێی ڕابکەیت. مەیمونەکەش جارێکی تر دەردەکەوێتەوە و دەڵێت دەیکەوایە بۆ شتێک دوا ئەخەیت کە ناتوانیت لێی ڕابکەیت. کریتۆس بە تووڕەیەکی زۆرەوە هاوار دەکات و دەڵێت ئیتر بەسە، ڕوو لە شمشێرەکانی دەکات و دەڵێت بەنەفرەت بیت، هەمووتان بەنەفرەت بن. دواتر بەرەولای شمشێرەکانی دەڕوات و بەناومێدیەوە دەڵێت لە هەمووشی زیاتر خۆم بەنەفرەت بم. ئەثینا دەڵێت دەبینیت کریتۆس، دەمزانی گوێ لە ڕاستیەکان دەگریت. و باڵندەکە دەڵێت مادام نووسراوە کەواتە هەر ئەوە ڕوودەدات. کریتۆس شمشێرەکانی هەڵدەکرێت و دەڵێت کەواتە وەرە. ما لێرە جەماعەت بۆمان دەرکەوت کە کریتۆزی تر ناتوانێت لە قەدەرەکەی خۆی ڕابکا لەوە زیاتر، ئەو ماوە زۆرەشی کە پێی چووە تەنها توانیوێتی کەمێک دوای بخا، ناتوانێت ڕای بگرێت، ناتوانێت لێی ڕابکات. لەبەرەو شمشێرەکانی بە ناومێدی و بە بێتاقەتیەوە هەڵگرت و ئێستا ئەچێت لەگەڵ دڕندەکە شەڕەکە. و دواتر شەڕێکی قورس و خوێناوی لەگەڵ دڕندەکە دەکات و بە بەکارهێنانی شمشێرەکان دەتوانێت دڕندەکە لەناو بێت. دواتر کریتۆس بە ناومێدی و بێتاقەتیەوە دەڵێت
جگە لە تووڕی هیچ شتێک لە مندا بوونی نەماوە. خوێن و تووڕی ئەو نەفرەتی و بەڵێنەیە کە لە کۆڵم نابێتەوە. ئەم جیهانە زیندانێکە کە هەرگیز ناتوانم ڕزگارم بێت لێی. دۆزەخی منە. کابرا پیرەکە دەردەکەوێت و دەڵێت تو ئامانجەکەی خۆت جێبەجێ کرد لێرە. بەختێکی باش لەبەرەوەی ڕێگەکەت لێرە دوورت دەخاتەوە، هەست ئەەکەم پێویستت بە بەختێکی باش ئەبێت. طبعاً لێرەیە ئەم کابرا پیرە قسەیەکی زۆر زۆر گرنگەکە ئەڵێت بابڵین تۆ لێرە ئەرکەکەی خۆت جێبەجێ کرد. لەواتە کریتۆس لە زەوی فیرعونەکان ئەرکەکەی خۆی جێبەجێ کرد. کە بەحسا بریتی وە لە ڕزگارکردنی و خەڵکە بابڵین ڕوبەڕووبوونەوە لەگەڵ ئەو درەندە مەترسیدارە. لێرە کابرا پیرەکە لە تۆ ئەرکەکەی خۆت جێبەجێ کردووە و هەروەها هیوای بەختێکی باشە بۆ خوازم بۆ ئەوەی کە لە ڕێگەکەتە، چونکە دڵنیام کە پێویستە بە بەختێکی باش ئەبێ بۆ ئەو ڕێگەی کە لێرە دوورت دەخەنەوە ئەدبن بۆ شوێنێکی تر. کەواتە هەموو ئەو مەسەلانی کە لە نۆرس ڕوو ئەیە بەپی ئەم کۆمیکە بێ هەمووی نووسراوە، هەمووی قەدەری کریتۆزە بۆی دیاری کراوە کە بێت چی بکات و چینەکە. باشە ئەگەر دیقەتان نابێت لە لە بەشی چوار، تاعاان من ئەم قسانی کە یکەم کە وەسەی دیەماکەن من واح ساواکەم کە بەشی چوارتان کردو بەشی سێتان کردو هەموو بەشەکانی گاڕۆڤۆرتان کردو ئەنج هاتون بۆ ێگەر نەتان کردووە ڤیدیۆکە بەجێ بێڵن بارحاڵ. ئەگەر بیرتان مابێت لە بەشی چوار، کریتۆس بە جۆرێک لە جۆرەکان ویستوێتی تا حەدێک لە شمشێرەکانی دوور کەوێتەوە جارێکی تر، بۆ نمونە ئەو ئاکسەیانە و تەوری بەکارهێناوە. باشە بەڵام لەو کاتێک کە زەرور بوو دیارە قەدەرەکەی وای نووسیوە کە ناتوان لە شمشێرەکان دوورکەوێتەوە، لەو کاتێککە ئەترێز نەخۆش ئەەکەوێ و ئەبێ بڕوە دڵی بابڵین پاسەوانەکەی جەهنم یان دڵی پاسەوانەکەی هێڵهاین بێنێ بۆ چاکردنەوەی ئەترێز و بیا بە فریا بۆی چاکاتەوە بەحساب، دووبارە شمشێرەکانی بەکارهێناوەتەوە. کەواتە ئەڵێ لەو ڕێگەی کە لە ڕێگەتە کە دوور دەخاتەوە پێویستە بە بەختێکی باش ئەبێ. لەبەرەوەی دڵنیام بابڵینی ئەڵێ پێویستە بە بەختێکی باش ئەبێ لەو ڕێگەی کە ڕێتە کە دوور دەخاتەوە لەم شوێنە، کاویش مەبەستی لەوەیە کە کریتۆس بەرەو ناوچەی نۆرس ئەڕوا و ئەو شوێنێک کە ئێستا حالیان کریتۆزی تایە. و دواتر کریتۆس بە بێزاریەوە دەڵێت نەخێر، گیرم خواردووە لە ناو قەفەزی تاریکترین و ناخۆشترین هەستەکانم. بەردەوام لەگەڵ بیرەوەریە ناخۆشەکانم ئەژیم، بە نەفرەت بم. کریتۆس لێرە بە تەواوی ناومێ دەبێ، ئەزانێت کە لەو ڕابردوو ڕزگاری نابێ، لەو بیرەوەریانە ڕزگاری نابێ و هەروەها بەپی کۆمیکەکە بێ کە لێرە ویتر کۆتایی پێ دەمە کۆتایی کۆمیکەکەی ئەنجا کریتۆس قەدەرەکەی بەرەو نۆرسی ئەبا، یانی بەرەو بەشی چواری کریتۆزیە با، بەشی چواری گاڕۆڤۆریە با، بەشی یان 2018 گاڕۆڤۆریە با. بەرحال خۆشەویستانم لێرە کۆمیکەکە تەواو ئەبێ. من زۆر زۆر چێژم لێوەرگرت، زۆر زۆر بەدڵم بوو، زۆر زۆر لام خۆش بوو. هیوادارم بە هەمان شێوەش لای ئێوە ژوا بوو بێ، بۆی بە تەواوی لە چیرۆکی یاریەکە تێ بگەن. باشتر وایە برۆنسەی زنجیرەکانی پێشووی ئەم کۆمیکە بکەن، برۆنسەی بەشەکانی پێشووی یاری گاڕۆڤۆر بکەن، یان لە دوای ئەمە برۆنسەیری بەشی 2018 یان بەشی چواری یاری گاڕۆڤۆر بکەن. لینکی هەموو بەشەکانی یاری گاڕۆڤۆر لە دیسکریپشن و یەکەم کۆمنتدانێم. زۆر زۆر خۆشحاڵ متاو کێسە لەگەڵم بوون. هیوادارم کۆمیکەکەتان یان چیرۆکەکەتان بەدڵ بوو بێت و کاتێکی خۆشتان لەگەڵی بەسەر بردبێ. وەک پشتگیریەک هیوادارم لایکی ڤیدیۆکە بکەن، لەگەڵ هاوڕێکانتان شێریکەن. بە هەمان شێوە دەتوانن لە کۆمنت ڕای خۆتان بنووسن. ئەگەر تازن بۆ کەناڵەکە لە خوارەوە بۆکسێکی زۆر سەبسکرایبی کەناڵی کورد گەیمەرز بکەن. هەتا وەکو ڤیدیۆیەکی تر، هەر لە خۆشی هەبن، خواتان لەگەڵ.